ئەمە هاتینە ئێرە چ هەیە لە بۆ ئەو ملەتە کوردە؟ ماتین ئێرە دیفاع لەو ملەتەی دەکەین، ئەو ملەتە هەست بە خۆی ناکە، ئاگای لە عاری خۆی نییە، هیچ شەکی نییە. وایە چ هەیە ئەلعانە مە بەعس بکەین؟ چ هەیە ئەلعانە کوردستان بەعسی چ بکەین؟ ئەمە برێن شۆڕشمان کرد بە پێخواسی، بە برسیتی، ئەوە بە خۆشە دەبینی ئەوە نەفتمان بۆ ئارێ دەدرێت، حکومەت ڕەوانەکە لێرانە بە 9000 دەداتەمە، پارەی مۆلیدێ بدەم، پارە کارەبای بدەم، پارە ئاوێ بدەم، ملیۆنێک و نیوم پارەی ئاوێدایە، 1,350,000م کارەبادایە، 600 هەزارم پێشمەرگەی دێری معاشە، بەشێ چ دەکە؟ ئەدی عمار و مندارە، ئەدی چ بکڕم چ بخۆ؟ ئێ بەعسیت لێ بکەم بە قوربان دەم. داواکاری ئەوەیە دەرێن حکومەت بەشێ ئەو ئەمەلەی چا دەکا، بڕێک ڕێز لەو عالەمە دەگرێ، حیسابی ئەو ماندووبوونەی دەکا بە برسیتی و بە پێخواسی پێشمەرگایەتی کردی. ئەی هاوار. بەڵام ئێمە بێتاقەت بووین لە داواکاری مافەکانمان، کەی مافەکانی ئێمە دەدەن؟ ئێمە پێشمەرگەش پێشمەرکانی شاخین، پێشمەرگە دێرینەکانین. ئێمە زۆرینەی ئەو برادەرانەی دەیانبینی لێرە کەمەندام بووە، ئیتر تەمەنی ڕۆیشتیە، خوێندنی لەدەستدایە، قەرزاری مان و مناڵەکەی خۆشیتی. بەڕاستیەوە حەقیقەتە قەرزاری مان و مناڵەکەی خۆیتی. پێویستە ژیانی ئێمە تۆزێ دەستکاری بکرێ. ئێمە ناڵێین 100%، کاکە با 60%ی بکەن، مافەکانمان پێ بدەن. ئێمە زیاتر چیمان نەویستە لە مافەکانی خۆمان. پاداشتمان ناوێ، پاداشتی چیمان نایەتیە؟ چی دایەتی؟ هیچی نایەتیە. هەر سەری خۆمان ێشترین واتین و تەواو. من خەڵکە ناسم جاشە معاشەکەی لە من زیاترە. لە من باشتری ڕێزی و احترامی هەیە. مچینە زۆربەی زۆری لە تەمەنی لاویەتی، تەمەنی 18 ساڵ، 17 ساڵ، کە چەکی شەرەف و نەتەوایەتیمان گرتە دەست بۆ ئەوەی لە ڕووی چەوسانەوەی نەتەوایەتی ڕزگارمان بی، ڕژێمێکی دیموکراتی، عەدالەتی کۆمەڵایەتی بێنە بەرپا. بەڵام نارێن هەر هیچ نەبووە نەکرایە. بەداخەوە ڕازی نینە لەو وەزعی ئێستا هەیە، لەبەرئەوەی ماندووبوونی خەڵک و تێکۆشانی خەڵک و قوربانیدانی خەڵک و شەهیدبوونی ئەو خەڵکەی دەبا زۆر لە ئێستا زیاتر خزمەتی خەڵک بکرێ، زیاتری خزمەتی پێشمەرگە دێرینەکان بکرێ، خزمەتی هاوڵاتیان بکرێ. وەکو پێشمەرگە دێرینەکان بەڕاستی ئێمە لە ڕووی کە ئەو ئیمکە ئەوەی دەماندنێک بەڕاستی وەکو موچە کراینە کۆتایی وەزارەت، یعنی زۆر جار بەداخەوە ئەو حکومەتەی ما ئیشی بە هەر وەزارەتێک بی ئەو دێختە سەرەتایەکانی موچە ئیعلانی بۆ دەکەی. پێشمەرگەی دێرین ڕوحی خۆی بە قوربانی ئەو گەل و نیشتیمانەی کرد. پێشمەرگە خەباتی لۆ چ کرد؟ خەبات کرا لۆ لە پێناو نیشتیمانێکی ئازاد و گەلێکی بەختیار. بەڵام بە داخەوە کا نیشتیمانە ئازادەکەت کا گەلە بەختیارەکەت؟ هاوڕێ زۆر بە داخەوە ئەو قسەی دەکەم. ئێستا خەرکەک هەیە تەمەنا لۆ حزبی بەعس و سەدام حوسێن دەخوازیتن. یانی بە داخەوەم لۆ ئەو قسەی. پێشمەرگەی دێرین ڕوحی خۆی قوربانی گەل و نیشتیمان بکاتن، ئێستاش موچەکەی بەو شێوەی بدرێتن.